سەبارەت بە پرۆسەی هەڵبژاردن، ئایا پارتی بەشداری ئەکات یاخود بەشداری ناکات؟ هەروەها سەبارەت بەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕابردووە لەگەڵ بەشداریکردنی هەڵبژاردن بۆ خواستی ئەرزاندانی هەڵبژاردنی هەبووە، ئەم پرسە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز دکتۆر زانا مەلا خالید، سەرۆکی فراکسیۆنی پارتی لە خولی پێشووی پەڕلەمانی کوردستان. دکتۆر بەخێر بێن. دکتۆر بخێراتی. مژارەکە گەرمە، هەڵبژاردن و بەشداریکردن و بەشداری نەکردن. لێ پرس بلا ئەڤە بیتن دەمێن ڕابۆری دا هنژی سەرۆکێ فراکسیۆنا پارتی بوون لە پەرلەمانی کوردستانێ گوتوبێژ و مشتومڕەکە زۆر لەسەر ڤێ یەکێ هاتێ کەن بابەتێکی نی نییە نزیکی 2 ساڵان بەریا نها بابەتە هەبوویە. د دەمێ ڕابۆری دا دەما پارتی داخوازە هەلبژارتنان دکرد ئالیێن دن تایبەت یەکێتی وەکە نها ئیسرار دکرد لەسەر بڕێڤەچوونە هەلبژارتنان. زۆر سوپاس. تەبعەن یەکێتی ئێستاش پێی خۆش نییە هەڵبژاردن بکرێت، یان من لەوە دەست پێ بکەم، نەک وەکو ئێستا کە ئیسرار بکەن لە ئەنجامدانی هەڵبژاردن. یەکێتی ئێستاش لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە، چونکە بارودۆخی ناوخۆیی و بارودۆخی سنوورەکە و ئەو لیست و قەوارە و کەسایەتیانەی لە یەکێتی نیشتیمانی کوردستان بوونەتەوە، ئەوانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە دۆخی یەکێتی بە ئاراستەیەکی تر بێت لە نەتیجەی هەڵبژاردن. بۆیە یەکێتی ئێستاش لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە، بەڵام یەکێتی لەگەڵ ئەوەیە کە ئەو دیزاینەی بە یەکێتی گوترایە کە ئەنجامی هەڵبژاردنەکانی پارتی دیموکراتی کوردستان لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستان بەم شێوەیە دەبێ، یەکێتی تەنها لەگەڵ ئەوەیە نەک لەگەڵ ئەنجامەکانی خۆی و نەتائیجی خۆی. یانی ڕوونتر بڵێین ئەنجامی کورسیەکانی پارتی، ئەوەی کە دیزاین کراوە و بە یەکێتی گوترایە، یەکێتی لەگەڵ ئەم ئاراستەیە نەک لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن. وە لە ڕابردووشدا لە ساڵی 2021 ەوە لە دەستپێکی هەموو دانوستانەکانی ئێمە و برادەرانی یەکێتی، یەکێتی هیچ کات لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نەبووە و پێشتریش ئەمە بابەتەمان ڕوون کردیتەوە و لە کاتی خۆشیدا کە یەکەم مەرسومی سەرۆکایەتی هەرێمی کوردستان و جەنابی سەرۆکی هەرێمی کوردستان یەکی دەی ساڵی 2022 دەستنیشان کرد، ئەو کات ئێمە ئەو هۆشدارییەمان ڕاگەیاند و ڕای گشتیمان تێیدا بەرچاو ڕوون کرد کە ئەوە یەکێتی نیشتیمانی کوردستانە لەمپەر دروست دەکات بۆ دروستکردنەوەی کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی لە هەرێمی کوردستان تاوەکو ببێتە هۆکارێک ئەنجامدانی هەڵبژاردن دوا بخرێت لە هەرێمی کوردستان. یعنی ئەمە دیوە ڕاست و ڕوونەکەی برادەرانی یەکێتی نیشتیمانی کوردستانە کە نایەنێت هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت. دکتۆر لەم چەند ڕۆژی ڕابردووە کە دواجار پارتی ئامادە نەبوو ناوەکانی خۆی ڕادەستی کۆمسیۆن کا بۆ بەشداریکردن لە هەڵبژاردن، پارتی بەردەوام باس لە داڕشتنێکی پێشوەختاکە، وەکو ئێستاش بەڕێزتان باستان کرد کاڵی یەکێتی ئاگادارە یاخود شتێک هەیە کە ئەزانێ بێ پارتی چی بکات، چەند کورسی هێنێ، بۆیە ئێستاوە ئیسرا لەسەر هەڵبژاردنەکە. ئەمە ئەوەی ئێوە ئەیڵێن کە داڕشتنێکی پێشوەختی بۆ کراوە زانیاریە و لە بەردەستانە یاخود بۆچوونی خۆتانە؟ دەزانی ئەمە ڕوون بکەینەوە ئەم بابەتە. ئەمنش ئەمەوێ ئەوە ڕوون بێتەوە بۆ خەڵک. تەبعەن یەکی دەی 2022 دەستنیشان کرا، یەکێتی لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نەبوو بە هەموو ئەو بابەتانەی کە لە ڕابردوودا باسمان کردیان. دواتر لە 25 ی دووی 2023 وادەیەکی تر دەستنیشان کرا، دیسان یەکێتی لەمپەری دروست کرد، شەش مانگ دانیشتنی پەڕلەمانی کوردستان نەکرا کە یەکێتی وەکو زەختێک لەسەر سەرۆکی پەڕلەمانی کوردستان ئەم بابەتەی بەکارهینا کە نەیەڵێت ئیعلانی جەلسەی پەڕلەمانی کوردستان بکرێت تاوەکو کۆمسیۆن و گرفتی کۆمسیۆن معالەجە نەکرێت. ئەمە ئەوکات. دواتر دوای ئەوەی ئەم دادگایە کە بەو کارانە هەڵسا جارێکی دیکە کە 18 ی 11 دەستنیشان کرا لە 2023 ئەو کاتیش جارێکی دیکە هەم کۆمسیۆنی هەڵبژاردن و هەڵبژاردنی عێڕاقی هەم ئەم دادگایەی عێڕاقی لەمپەریان دروست کرد بۆی هەڵبژاردن ئەنجام نەدرێت. لێرەدا پرسیارەکە ئەمەیە، ئەگەر کۆمسیۆنی عێڕاق کۆمسیۆنێکی بێلایەنە و ئەگەر ئەو دادگای بەناو فیدڕالی عێڕاق دادگایەکی بێلایەنە و بڕیارەکانی سیاسی نین لە دژی هەرێمی کوردستان، خۆ لە 18 ی 11 کە مەرسوم دەرکرا ئینتخابات لە هەرێمی کوردستان ئەنجام بدرێ، بە چ بیانوەک کۆمسیۆنی عێڕاقی ئامادەکاریەکانی بۆ هەڵبژاردن نەکرد؟ ئەمە پرسیارە. دادگای بەناو فیدڕالی کە سکاڵای سەرۆکی فراکسیۆنی یەکێتی وەرگرت، نابێت کۆمسیۆنی عێڕاقی ئەگەر کۆمسیۆنێکی بێلایەنە چاوەڕوانی بڕیاری دادگای فیدڕالی بکات بزانێت شەکوایەک لە دادگادا هەیە. ئەمە ئاراستەیەکە، ئەمە ئاراستەیەکی ترە. هاوئاراستەیی، هاوتەریبی هەنگاوەکانی ئەم کۆمسیۆنەی عێڕاقی و دادگای بەناو فیدڕالی، ئەمە ئاماژەیەکی ڕوونە. کە ئەم نە دادگایەکە دادگایەکی بێلایەنە نە کۆمسیۆنەکە کۆمسیۆنێکی بێلایەنە. زۆر باشە دکتۆر هەر بۆ تەواوکاری لەسەر پرسیاری هاوکارم لە کوردەوارییا شتێک هەیە دەڵێن ئەم ماستە موویەکی تێدایە بەشێکیانیش دەرین گوریسێکی تێدایە کەواتە یەکێتی پێشەخۆی بینیوە یعنی بەپێ ئەو دیزاینەی کە بۆ کراوە بەپێ ئەو دیزاینە پێشوەختەی کە ئێوە باسی لێ دەکەن یعنی حجمەکەی خۆی بینیوە کە حجمەکەی چەندە بۆیە بەو شێوەیە ئیتر ئیسرار دەکات. زانی بە دڵنیایی یەکێتی حەجمی خۆی پێ گرنگ نییە. یەکێتی حەجمی خۆی پێ گرنگ نییە. یەکێتی حەجمی پارتی پێ گرنگە. پارتی لە هەڵبژاردنی داهاتوودا حەجمەکەی چۆن دەبێ و چەند کورسی دەبێت. ئەمە گرنگە بۆ یەکێتی. بۆیە دەڵێین ئێستاش یەکێتی لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە چونکە حەجمی خۆی پێ گرنگ نییە. حەجمی پارتی پێ گرنگە. ئەم عەقڵیەتەی لە پشتی ئیدارەدانی یەکێتی و لە پشتی ئیدارەدانی ئەم دادگایە و لە پشتی ئامادەکارییەکانی ئەم کۆمسیۆنەی عێراقی هەیە، هەمان عەقڵیەتە کە هەوڵی برسیکردنی خەڵکی کوردستانی دا، هەمان عەقڵیەتە کە ئێستا دەیەوێت ئەزموونی پێکەوە ژیانی هەرێمی کوردستان لەبار ببا، هەمان عەقڵیەتە کە هەرێمی کوردستانی بە ئامانج گرت. ئەوەی کە هەرێمی کوردستان بە ئامانج دەگرێت چ لە پرۆسەی سیاسی، لە بارودۆخی ئەمنی، لە بارودۆخی ئابووری هەرێمی کوردستان، بەداخەوە هەموویان لەناو یەک چوارچێوەدان کە ئەم عەقڵیەتەیە دەیانەوێت هەرێمی کوردستان لاواز بکەن. بەڵێ دکتۆر کە ئێستا بەڕێزتان ئەڵێن یەکێتی لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە، ڕەنگە ئەندام و کادر و لایەنگرانی یەکێتی بڵێنەوە تا یەکێتی نیشتیمانی کوردستان ناوی ڕادەست کردووە چۆن لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن یان یەکێتی لەم کاتەتا زانیوێتی کە پارتی دیموکراتی کوردستان بەشداری هەڵبژاردن ناکات وێتی با من بڵێم من ناو ڕادەست دەکەم من بەشداری ئەکەم. زانی ڕوونە وەکو باسم کرد یانی یەکێتی بەدوای بیانووەک دەگەڕا کە پارتی دیموکراتی کوردستان ئامادە نەبێت بێتە ناو سیستەمەی هەڵبژاردن. یەکێتی خۆی باش دەزانێت کە پارتی خاوەنی قەزیەیە. یەکێتی خۆی باش دەزانێت کە پارتی دیموکراتی کوردستان لێناگەڕێ فەرزی ئیرادەی دەرەکی بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستاندا فەرز بکرێت. یەکێتی باش ئەوە دەزانێت کە ئەو ئەزموونەی هەمانە ئێمە تەسلیمی خۆفرۆشانی ناکەین. یەکێتی باش ئەمە دەزانێت. بۆیە یەکێتی ئەمەی بە دەرفەت زانی کە پارتی مادەم خاوەنی ئەم بیرۆکەیە، مادەم خاوەنی ئەم ئیرادەیەیە، بێن بە بە شێوەیەک لە شێوەکان خۆیان وا نیشان بدەن کە ئێمە لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردنین، بەڵام ئەوە پارتی دیموکراتی کوردستانە نایەوێت هەڵبژاردن ئەنجام بدات. باشە. ئێمە ئەو کات، بمبورە کاک عەباس، ئەو کاتەی کە دوو ساڵ ئێمە لە دانوستان بووین لەگەڵ برادەرانی یەکێتی، باشە ئێمە خۆ خۆ ئەگەر بەس پرسیار لە بە بەشێک لەو سەرکردانەی یەکێتی بکەن کە لە ناو دانوستان بوون لەگەڵ ئێمە، باشە ئاراستەی دانوستانەکانی ئێمە و برادەرانی یەکێتی بە چ ئاراستەیەک بوو؟ کۆمەڵگەی نێودەوڵەتی بەشێکیان خۆیان چاودێر بوون، نوێنەری یۆنامی لە ناو مفاوەزاتەکانی ئێمە و یەکێتی بوو. ئایا ئارائەکانی ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان لەسەر ئەنجامدانی هەڵبژاردن، لەسەر هەموارکردنەوەی یاسا، لەسەر لابردنی کۆسپ و تەگەرەکانی بەردەم هەڵبژاردن چی بوون و دروستکردنی کۆسپ و تەگەرەکان لەلایەن برادەرانی یەکێتیەوە چی بوون؟ زۆر باشە کاک دکتۆر، خۆ یەکێتی هاوپەیمانە لەگەر ئێوە، هاوپەیمانی پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستانە، پەیوەندی قوڵی ستڕاتیژیتان هەیە لەگەر یەکێتیە، یانی بۆچی وا دەکاتن یەکێتی؟ زانی خۆزگە هاوپەیمان بووە یەکێتی، خۆزگە هاوپەیمان بووە، خۆزگە ئەو هاوپەیمانی ستراتیژە قوڵەمان هەبووە لەگەڵ یەکێتی. زانی هاوپەیمان ئەو کاتەیە کە بەیەکەوە شەریک بی، لە بەرپرسیارێتی ڕانەکەی و حوکمڕانیەتێکی دروست بکەی بەیەکەوە و هەوڵ نەدەی کە ئەم ئەزموونەی هەیە ئەم ئەزموونە لەبار ببەی. یان یەکێتی بەس لە سەرکەوتنەکانە هاوپەیمانە؟ دەزانی یەکێتی لە پێکهێنانی کابینە شەریکمانە. ئێستاش ئەگەر پۆستێکی یەکێتی لەناو کابینەدا بەتاڵ بێت، شەڕی یەکێتی بۆ ئەوەیە کە پۆستەکەیان پڕ بکەنەوە. یانی کەواتە بەشداربوونی یەکێتی لە کابینەی حکوومەت و لە هاوپەیمانێتی دروستکردنمان لە ناو پەرلەمانی کوردستان، لەوەی کە ئێمە سەرۆکی پەرلەمانی کوردستان بە یەکێتی بدەین و بەشێک لە پۆست و لوزانەکانی پەرلەمانی کوردستانیان پێ بدەین، لەمانەدا هاوپەیمان بوون. دروستە. زۆر باشە بەڵام لە هەڵگرتنی بەرپرسیارێتی یەکێتی هاوپەیمانی پارتی نەبوو. زۆر باشە دکتۆر، بە جدی خەڵک لە قەلەقدایە، وەرە ئەوەم پێ بڵێ ئێستا وەزعەکە چی لێ دێتن؟ هەلبژاردن دەکرێتن یان بە بێ پارتی هەلبژاردن ناکرێتن؟ یعنی وەزعەکە چی لێ دێتن؟ خەڵک با بزانێتن ئەمە پرسیارە لای خەڵک بە جدی. بزانین جیاوازی پارتی لەگەڵ لایەنەکانی تر ئەمەیە کە پارتی دەڵێ من بەشداری ئەم هەڵبژاردنە ناکەم کە بڕیارێکی نایاسایی و نادەستوری فەرز بکرێت بەسەر خەڵکی کوردستان. یەکێتی ئەو کات کە دەیگوت من بەشداری هەڵبژاردن ناکەم، نەیاندەگوت ئێمە بەشداری ناکەین، دەیانگوت ئێمە لێ ناگەڕێین هەڵبژاردن بکرێت. ئەمە جیاوازی پارتی و یەکێتیە. یەکێتی دەیگوت ئێمە لێ ناگەڕێین سندوق لەو دیوی دێگەڵە دابندرێت. ئێمە نەمانگوتێ لێ ناگەڕێین سندوق لە هەولێر و دهۆک دابندرێت. ئێمە ئەمە ئەوە ناڵێین. ئێمە دەرین بەشداری لە هەڵبژاردن ناکەین. زانی جیاوازی پارتی و یەکێتی لەم بابەتەدا ڕوونە، بۆیە ئەمەی کە ئێستاکە هەیە نە مەسەلە درێژکردنەوەی وادەی تەقدیمکردنی ناوی کاندیدە، نە بابەتەکە ئەوەیە. یانی ئەم بابەتانەی کە بەلاڕێدا بردراینە، ئەو لاسەنگیەی کە لە یاسای هەڵبژاردن کرایە و ئەوەی دادگای بەناو فیدرالی خۆی هێنایەتە شوێنی موئەسەسەیەکی شەرعی هەرێمی کوردستان کە پەرلەمانی کوردستانە لە جیاتی بێ بڕیارێک دەربکا بڕیارێکی دەستوری دەربکا دادگا هاتیە یاسای دەرکردیە ئەمە لە هیچ شوێنێکی دنیادا نییە دادگا یاسا دەربکا ئەرکی دادگا دیارە ئەرکی ئەم دەسەڵاتەی یاسادانانیش دیارە کە تاکە دەسەڵات لە هەرێمی کوردستان بەپێی دەستوری عێراقی پەرلەمانی کوردستانە کە دەتوانێت یاسا دەربکا بۆیە ئەم بابەتە دەبێت ڕاست بکرێتەوە. تا ئەو کاتەی ئەم بابەتە ڕاست نەکرێتەوە پارتی دیموکراتی کوردستان لە پەیامی پارتیدا ڕوونە پارتی بەشداری ئەم هەڵبژاردنە ناکات. جا لایەنەکانی تریش کەس دەستی نەگرتیە بۆ ئەوەی کەس دەستی لایەنەکانی تری نەگرتیە بۆ ئەوەی بەشداری هەڵبژاردن بکەن و هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدەن. بەڵێ دکتۆر باشتر بۆ خەڵکی هەرێمی کوردستان ڕوون بێتەوە لە لەو کاتەوەی کە پارتی ئەڵێ بەشداری هەڵبژاردن ناکەین قۆنسوڵ و باڵوێز و نوێنەری وڵاتان یەک یەک بۆ لای سەرۆک بارزانی و سەرۆک وەزیران مەسرور بارزانی ڕۆن و لەگەڵیان کۆبنەوە. بۆچوونی لایەنە دژبەرەکانی پارتی یان ئەو خەڵکانەی ئەوان ڕایانەسپێرن ئەوەیە گوایە ئەمانە ئەچن فشارەکەن لە پارتیە بێ بەشداری هەڵبژاردن کەن بە خواستی خۆتانی ئەیکەن یان نایکەن ئێوە ناتوانن بڕیار لەمە بدەن ئەمەیە یان ئەوەیە ئەوانیش ئەچن دانیشن ئەڵێن کێشەتان چییە و تا چەند کۆمەڵگەی نێودەوڵەتی لەگەڵ ئەو بۆچوونەی پارتیە کە ئەم یاسایە و ئەم شێوازی هەڵبژاردنە نادەستووری و نایاساییە. زانی ئەرکی کۆمەڵگەی نێودەوڵەتی ئەرکێکی دیاریکراوە و ئەمە لە ڕوانگەی دۆستایەتیمان لەگەڵ هەموو ئەم وڵاتان و نوێنەری وڵاتان کە لێرەن نوێنەرایەتیان دەکەن تەبان پارتی پەرۆشی دۆستایەتی هەموو وڵاتانەیە و سوپاسی خەمخۆری و پەرۆشیان دەکەین لە ڕابردووشدا لەگەڵمان بوون یعنی ئەو کاتێک کە ئێمە لە دانوستانیش بوون وەکو باسمان کرد نوێنەری یۆنامی چاودێری دانوستانی ئێمە و برادرانی یەکێتی دەکرد بەڵام کۆمەڵگەی نێودەوڵەتی هیچ کات بڕیار نادات لەسەر پرسێکی ناوخۆیی هەرێمی کوردستان، تەنها دەیانەوێت بارودۆخەکان بەرەو ئاراستەیەک ببەن کە بتوانن چارەسەری گرفتەکان بکەن، ئەمە گرفتە ئەمەی ئێستا کە هەیە لە دەستور لادانە، لە یاسا لادانە و شتێک دروست دەکرێت کە پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان بەرەو حاڵەتێکی نادیار دەبا. هەڵبژاردن کە ئەنجام دەدرێت بۆ دروستکردنی سەقامگیریە لە وڵات. ئەگەر ئەم هەڵبژاردنە ئەنجام بدرێ لە هەرێمی کوردستاندا سەقامگیری سیاسی لە هەرێمی کوردستان تێکدەدا، سەقامگیری کۆمەڵایەتی تێکدەدا، چونکە پێکەوە ژیانی ئایین و نەتەوەکانیش لە هەرێمی کوردستان تێکدەدا. بۆیە هەڵبژاردنێک کە سەقامگیری هەرێمی کوردستان تێکبدات بەم ئاراستەیەی کە هەیە، بە دڵنیاییەوە پارتی دیموکراتی کوردستان کە خاوەنی قەزیەکەیە ناچێتە ژێر باری ئەم بڕیارە. یان هیچ کات کۆمەڵگەی نێودەوڵەتی بە پارتیان نەوتووە بێ بەشداری هەڵبژاردن وەکو باسم کرد کۆمەڵگەی نێودەوڵەتی تەنها دەیانەوێت چارەسەری گرفتەکان بکەن نەک کۆمەڵگەی نێودەوڵەتی فشار بکات، چونکە گەر بابەت فشار بێت دەبوایە کۆمەڵگەی نێودەوڵەتی لەو کاتەی کە دەیانبینی ئاراستەی دانوستانەکان چۆنە فشار لە یەکێتی نیشتمانی کوردستان بکەن و ڕێگر نەبن لە دروستکردنەوەی کۆمسیۆنی هەڵبژاردن لە هەرێمی کوردستان و ڕێگر نەبن لە ئەنجامدانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان. زۆر باشە دکتۆر سەرەتا وتت یەکێتی ئێستاش لەگەری بە نایەوێتن بەشداری هەلبژرادن بکاتن بەڵام ئەمە شتێکی ترە دەزانی کە پارتی بەشداری ناکاتن بۆ ئەوەی بە خەڵک بڵێتن بە ڕای گشتی بڵێتن ئەوەتە من بەشداری هەلبژاردن دەکەم و ئیسرار دەکاتن کەواتە ئێوە زانیاریتان هەیە ئەگەر یەکێتی بەشداری هەلبژاردن بکاتن حجمەکەی چۆن چۆنی دەبێتن بە هەمان حجمی پێشووتر دەبێت یان وەکو خۆیان دەڵێن ئەمە ئەگەر بەشداری بکەین و هەلبژاردن بکرێتن سوپرایز تۆمار دەکەین. وەڵایی کاک عەباس زانیاری لەلای ئەوانەیە کە دیزاینەکەیان پێ گوترایە کە شێواز و عەدەدی کورسیەکان چ دەبی ئێمە ئێمە دیزاین بە پارتی نەگوترایە کە زانیاریمان هەبی حەزمی کورسی لایەنەکان چ دەبی چونکە من لەو لەو ڕۆژانە گوێم لە لە برادەرێکی لایەنەکانی تر بوو ژمارەی کورسی لایەنەکانیشی باس دەکرد کە چۆن دەبی من لە کوێ یعنی ئەم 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 دیزاینە ئەگەر پێت نەگوترابی لە کوێ دەزانی ژمارەی کورسی لایەنەکانی تر چۆن دەبیت یعنی ئەمە بەڕاستی جێگای پرسیارە. کورسیەکانی پارتی جێگەی پرسیار بوو کە باس دەکرا؟ بە دڵنیایی جێگای پرسیارە، بۆیە ئەم زانیاریە لە لای ئێمە نییە چونکە دیزاینەکە بە ئێمە نەگوترایە. زۆر باش. باش. کەواتە با کۆتا پرسیار هەر ئەوە بیتن جەخت بکەینەوە تر وەزعەکە چی لێ دێتن؟ هەڵبژاردن دەکرێ یان نا؟ دەکرێ یان نا؟ دەزانی هەڵبژاردن وەکو باسمان کرد هەڵبژاردنێک لە هەرێمی کوردستان دەبێت ئەنجام بدرێت کە هەڵبژاردنێکی یاسایی، دەستووری و سەقامگیری لە هەرێمی کوردستان بەرپا بکات نەک پێچەوانەی کاک زانا شتێکی تر ئەگەر ئەگەر هەلبژاردن پارتی حزبێکی سەرەکیە لە هەرێمی کوردستان بەشداری نەکردنی پارتی ئەمە شتێکی بڕاوە یعنی هەلبژاردن ناکرێت یان وەک بڵێن ڕێڕەوی خۆی وەرناگرێتن باشە ئەگەر هەلبژاردن نەکرێت دوا بخرێت بۆ چەند مانگێک بۆ کاتێکی تر. شێوازەکە میکانیزمەکە چۆن چۆنی دەبێت؟ بزانین لە ئەنجام لە ئەنجام هەموو لایەکمان دەبێ ئەمە ئەم واقعە بزانین کە هەرێمی کوردستان پێویستی بە بەردەوامی پرۆسەی دیموکراسییەکە ئەنجامدانی هەڵبژاردنە و پارتی دیموکراتی کوردستان جەنابی سەرۆک بارزانی هەمیشە تەئکید لەوە دەکاتەوە کە دەبێت هەڵبژاردنێکی پاک و بێگەرد لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت. جەنابی سەرۆک بارزانی ئەندازیاری بنیادنانی ئەم پرۆسە دیموکراسییە بووە لە دوای ڕاپەڕین بۆ بانگهێشتی لایەنەکان بۆ ئەوەی هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت. بۆیە نابێت هیچ لایەنێکی تر خۆی بکاتە خاوەنی ئەم بنیادنانی ئەم پرۆسە دیموکراسیە لە هەرێمی کوردستان، هەر پارتی خاوەنی ئەمەیە. بۆیە ئێستاکەش کە پارتی دیموکراتی کوردستان پێداگرە لەسەر ئەوەی هەڵبژاردنێکی دیموکراسی دوور لە دەست تێوەردانی دەرەکی ئەنجام بدرێت، بۆ ئەوەیە گەلی کوردستان چۆن لە ڕابردوودا خۆی مافی خۆی دیاری کردووە و خۆی بڕیاری داوە چۆن بەشداری پرۆسەی سیاسی دەکات، بە هەمان شێوە ئێستاش بە هەمان شێوە بەردەوام بێت لەم بابەتە. نە پەڕلەمانی کوردستان بە بڕیاری دەرەکی دروست بووە، نە هەرێمی کوردستان و هەڵبژاردنەکەی بە بڕیاری دەرەکی دروست بووە تاوەکو بڕیاری دەرەکی وامان لێ بکات پەڕلەمانی کوردستان لە داهاتوودا بە چ ئاراستەیەک بێت. وەڵامێکی کورتم هەیە، دوو سێ جار پێمان ئەڵێن تەواوی کەن، ئێمە هەر تەواومان نەکرد، داوای لێبوردنیان لێ ئەکەم، تۆ بە کورتەوە وەڵام بەیتەوە سوپاست ئەکەم. ڕەنگە ئێستا خەڵکی هەرێمی کوردستان بڵێن پارتی 45 کورسی هەیە با بێ بە 40 کورسی چی تێچێت؟ کێشەی پارتی کەمبوونەوەی کورسیەکانێتی یان نایەوێت ئەو دەستوەردانە بەسەر هەرێمی کوردستانا زاڵ بکرێت؟ هێندەی سوڕە یانی وێنە گەورەکەی هەرێمی کوردستان و پاراستنی قەوارەکە و ڕەتکردنەوەی ئیرادەی دەرەکی بۆ لای پارتی دیموکراتی کوردستان گرنگە، هێندە ژمارەی کورسیەکانی گرنگ نییە. بۆ ئەمەی لایەنەکانی تریش ئێستاکە هێندەی ژمارەی کورسیەکانی پارتیان پێ گرنگە، هێندە ژمارەی کورسیەکانی خۆیان پێ گرنگ نییە. بۆیە من بە دڵنیاییەوە دەڵێم ئێستاش یەکێتی نیشتمانی کوردستان لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە، بەڵام ئەوەی بە یەکێتی گوترایە ژمارەی کورسیەکانی پارتی چی لێ دێت، بەرەو ئەو ئاراستەیە هاتوون، بەڵام هەڵەن لەم ئەو کۆی ئەڵێ بەدەستم نییە بە دڵمە، ئێستا بەڵام هەڵەن لەوەی پێشیان گوترایە هەڵەن. زۆر باشە دکتۆر هەر بژیت. بەڕێز دکتۆر زانا مەلا خالی سەرۆکی فراکسیۆنی پارتی لە خولی پێشووی پەڕڵەمان سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس دکتۆر هەر بژیت.